زیادڕەوی و زیادبوون لە دینا قبوڵ نییە. بۆیە یەکێک بەناو مەلا لە بان مینبەر ئەڵێت، موسوڵمانان ئەگەر ئەتانەوێ لە ئاگری دۆزەخ ڕزگارتان بێ، خوای پەروەردگار بتانکاتە ناو بەهەشت، ئەوە خەتمەی تەسبیحات و لا الە الا اللە بکەن 80,000 کەڕەت. ئێمە لێرە پرسیارەکەین، مامۆستا چی بەڵگەیەکت هەیە ئایەتێکم بۆ بێنەوە؟ نییە. حەدیثی پێغەمبەری خوام بۆ بێنەوە صلی الله علیه وسلم کە خەتمەکردن لە زکری خوای گەورە هەبێت، ئیلا خەتمەمان لە قورئان خوێندن بیستووە. قورئان بۆمان هەیە خەتمی بکەین، بەڵام تەسبیحات، تەسبیحێکی درێژ بگریتە دەستەوە بڵێ وەڵا من لا اله الا الله خەتمەکەم، بەڵگە چییە؟ سوننەتی رسول اللە نییە. ئەی بەڵگە چییە؟ ئەمە بەڵگەکەمە. دەڵێت دوو پیاو چاک هەبوون لە ئەولیا، هەردووکیان زۆر خۆشەویستی یەک بوون، تەنانەت ڕۆژێکیان وەلیەکیان وەلیەکەی تری دەعوات کرد لە ماڵ خۆیان، کە کاتێک هاتە سەر سفرە دانشت، سێری کرد هاوڕێکەی زۆر خەمبارە، زۆر بێتاقەتە. وتی ئەوە بۆ وا بێتاقەتی؟ وتی وەڵاهی ئێستاکە چاوم نوقاندبوو ئاوها بینیم دایکم لە ناو جەهەنما ئەسوتا. سەی ئەم درۆیەکە با بۆتان باس کەم بزانم چەنێ درۆیەکی شەنیعە، چۆن موختەلەقە و دروست کراوە دراوەتە پاڵ ئاینی پیرۆزی ئیسلام. دەڵێت کاتێ چاوم نوقاند دایکم بینی لەناو ئاگری جەهەنم ئەسوتا. ئەوش وتی کێشەکەت هەر ئەوەنەیە؟ وتی بەڵێ. ئەوە گەورە نییە؟ وتی زۆر ئاسانە، من خەتمەیەکی لا اله الا اللە م هەیە، هەدیەیەکەم بۆ دایکت، ئێستە خوای گەورە دەریهێنێ لە جەهەنم ئەیکاتە ناو بەهەشتەوە. ئەیەڵێ چی بکەم؟ ئەڵێ چاوت بنوقێنە ئێستا ئەیبینی چۆن خوای گەورە ڕزگاری ئەکات. هەر لەو مەجلیسە چاوی نوقان، ئەوجا دەستی کردە پێخەنین. وتی وەڵا وا خوای پەروەردگار دایکمی ڕزگار کرد. ئەمە درۆیە، ئەمە درۆیە بە ناوەی دینەوە. ئەگەر تۆ درۆیە بکەیتە دەم کەسێ تر ئەوە درۆیە، بەڵێ ئەمەیان زۆر کەمترە لەوەی خیانەت کەی لە دینەکەی خوای پەروەردگار، خیانەت کەی لە دینەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام. ئەیانەوێ بەو شێوەیە خەڵکی تێبگەیەنن ئەوە دینی ئیسلام نییە. دینی ئیسلام قورئان و سوننەتی پێغەمبەری خوایە عەلەیهی سەڵات وەسەلام. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم شتە وردەکانی لەبیر نەچووە، چۆن بچین دەست نوێژ هەڵبگرین، چۆن سەر ئاو بکەین، چۆن نان بخۆین، چۆن ئاو بخۆین. تۆ بڵێی شتێکی ئاوها گەورە لە ئاگری جەهەنم دەرت بێنێ بتکاتە ناو بەهەشت، ئەی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕای نەگەیاند؟ کوا لە فەرموودەیەکا بۆمان بێننەوە. بەڵام تۆ قسە سەفتەکەی لە بانیەکە بێی لەسەر مینبەر بیگێڕیتەوە بڵێی ئەمە حەدیثە و پێغەمبەری خوا وای وتووە یان دوو ئەولیا بەو شێوەیە بەناو ئەولیا، وەڵاهی ئەمە درۆیە. خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئا لەوە بەریە.